ئەو وەرکشۆپە ئێستاشکە کردوومانە پرۆگرامەکانی زانکۆ جیاواز بۆ لە ئێمەەوە ئەو مامەسایی دەرچووە نەیتوانی ئەو پرۆگرامەی بە شێوەیەکی ڕێکوپێکی وەزارەت پەروەردە دەبدرێتەوە. ئێستا لێرە ئەم یەکتێگەیشتنمان کرد و وەرکشۆپەمان کردووە بۆی لەمە دووە دەرچووەکان ئێرە بە هەمان پرۆگرامی ئێمە پێبگەێنرێن و لە ئایندەدا ئەو مامۆسایە بێ بە مامۆسای قوتابخانە بنەڕەتیەکان هەموو ئەو ئاشنای ئەو پرۆگرامە نوێ بێ کە وەزارەت پەروەردە داینەوە کار بکەین لەسەر ئەوەی پیاچونەوە بە پرۆگرامەکانی خوێندنە بکەین هەم لە قوتابخانەکان هەم لە کۆلێجە کەشمانە لە بەشە جیاوازەکانە بۆی بتانی پرۆگرامەکانی خوێندن کە خوێندکارەکانی ئێمە ئی خوێنن هاوشێوەی ئەو پرۆگرامی خوێندانە بێت کە لە مەکتەبەکانە لە قوتابخانەکانە لە خوێندنگاکانە خوێنرێت بۆی ئەوانی کە ئێمە دەرئچنە بن بە مامۆسا لە قوتابخانەکانیان لە خوێندنگاکاندا بتوانن نامۆ نەبێ و پرۆگرامە بەلایەنەوە. بۆیە زۆر گرنگە وەزارەتی پەروەردە وەزارەت خوێندی باڵاش هەوڵ بدات کە فەلسەفەیەک دابنێت. ئێستا زۆر جار بڕاتان هەبێ مامۆسایەت بڕۆ زیندەوەرزانی بخوێنەر هەندێک بابەتی پیان تایە بناغەکەی نەزەری داروینە لەو لاسەوە دەستی دینە خوێنە کە دووشی دژبەیە کرد. یعنی ئەبێ مە ڕێک کرێت نابێ مێشکی خوێندکار تووشی سەڵاڵی مەعرفی بکەین. ئەمەیە دووەم بنەمای کۆمەڵایەتیمان هەیە، یعنی کۆمەلگای کوردی جیاوازە لە کۆمەلگای وڵاتێکی تر بۆیە ئەبێ بەرنامە و پرۆگرامەکان هەڵهێنجراوی ئەو کۆمەلگایە بن لەلایەن کۆمەڵایەتیەوە، یعنی خزمەتی کۆمەلگای کوردی بکات.